سروکی ریخراوی روشنبیری و داکوکی لکریکارانی بیانی رایگینه زیادتر لە 20,000 کریکاری بیانی لاریمی کردستان دانو ئێستا بە شێکی زۆری ئەو کریکارانن ناتوان بگەڕێنە وڵاتەکانی خۆیان بەهۆی داخستنی فرۆکەخانەکان و ئەوەش کریکارە بیانیەکانی نیگەران کردووە و کێشەی بۆ دروست کردوون دەوڵەتی ناوەند بێجوێدانە مافی مرۆڤ و نەتەوەیی بوون و هەڵساوە بە داخستنی ڕێگاکانی گەیاندن وەکو فرۆکەخانەی سلێمانی نێودەوڵەتی و هەولێری نێودەوڵەتی بەم مەبەستە ڕێکخراوی ڕۆشنبیری و داکۆچیکردن لە کرێکارانی بیانی ڕووی هەڵوێستمان دەکەینە هەمووتان و داوای پشتگیریتان لێ دەکەین لەبەر ئەوەی زیاتر لە 20,000 کرێکاری بیانی لە کوردستاندا کار دەکەن بە دوای پارویەک ناندا دەگەڕێن تاکو ژیانێکی شەرەفمەندانە بۆ خۆیان و خانەوادەکانیان بەدەستبێنن ئەوەی کە گرنگە بووترێت ئەو کرێکارانە هەم خۆیان و هەم خانەوادەکانیان تووشی دڵەڕاوچێشی دەرونی بوون بۆ مەبەستە داواکارین هاوپشتمان بن لە دۆزینەوەی ڕێگاچارەیەکی گونجاو